چۆن بوو بڕیاری ئەوەدا وەکو یەکەم هونەرمەندی ئافرەت شەو ئاهەنگ لایڤ موزیک ئەنجام دێ؟ بەڵێ، لە ڕاستیە من لە چاوپێکەوتنەکانی تریش ئەم ماوەیە ئاماژەم بەوەیەوە کە زۆر گرنگە مەسەلەن هونەر ببێتە پیشە. ئێمەش تەنها ڕێگەیە کە بتوانین پارەی لێپایاکەین و زوو زووش بەرگۆگرەکان مام بکەوین لایڤ موزیک یەکێکە لەو شتانەی کە ئەتوانین بیکەین. یەکێک لە بەرنامەکانی ترم ئەوەیە ئەمە لایڤ موزیک بکەم، چەند لایڤ موزیکە بکەم لە سلێمانی و ڕەنگە لە هەولێریش. هونەر تا ئێستا پیشە نیە لای ئێمە، بۆ پیشە نەبێ، بۆ من نەچم گۆرانی نەڵێم و لە بری گۆرانیەکە پارە وەرنەگرم. پاشانیش بۆ ناخۆ لەوە باشترە بڕۆین لەم کۆمپانیا و لەو کەس و لەو کەس داوای سپۆنسەر کەین. بۆچی دکتۆرێکە توانێت پارە پیاکە؟ بۆچی فیتەرێکە توانێت پارە پیاکە؟ بۆچی ئێمە ینی زۆربەی هونەرمەندەکان دەرامەتیان نییە لەبەرەوەی پارە بە پیشەکەیان پیاناکەن؟ یەکەم هونەرمەندی ئافرەتی لە باشووری کوردستان کە لایڤ موزیک دەکەی، ڕاستە؟ بەڵێ بەڵێ، پێم وایە. بەڵێ بەڵێ. پەیامی لەنجەعلی چییە بۆ هونەرمەندە ئافرەتەکانمان لە باشووری کوردستان کە ئەوانیش لایڤ موزیک و شەو ئاهەنگ بکەن؟ بەڵێ، لە ڕاستیە ئێمە هەموومان ئاگادارین کە ئەمە کارێکی ئاسان نییە بەهۆی کۆمەڵگەوە، بەهۆی جۆری بیرکردنەوەی تاکی کوردی هەتا ئێستا. بەڵام من پێم وایە ئێمە مادەم هونەرمەندی نەبێ ڕچکەشکێنیش بین. من هیچ جیاوازێک لە بینی هیچ مرۆڤێکان نابینم، هیچ جیاوازێکی گۆرانی بێژێکی پیاو لەگەڵ ئافرەتان نییە. ئەزانم تۆزە هەنگاوێکی سەختە، ڕەنگە باگراوندی من و پەروەردەی من و بیرکردنەوەی من تا ڕادەیە جیاواز بێ. بەڵام هیوادارم من ئەو دەرگایە بکەمەوە کە خانمە هونەرمەندەکانی شەنا خانمی هونەرمەندی بەتوانامان هەیە، ئەوانیش وەکو من مەعاناتی پارەیان هەیە، مەعاناتی ئەویان هەیە کە ڕەنگە دوو سێ ساڵ جارە کۆنسێرتێکیش نەکەن. بۆی بین هەر هیچ نەبێ لەم ڕێگەیەوە وردەوردە دەرگا بکەینەوە، چونکە ئەمە تاکە ڕێگەی ئێمە پارەی خۆمان سەربەرزانە پیاکەین. باسی مەعاناتی پارەت کرد، بەڕاستی لەنجەعلی مەعاناتی پارەی هەیە؟ لە سەدا سەد بەڵێ، هەموو نیوە مانگێک. من خۆشبەختانە لە بەریتانیا ژیم، بەڵام هەموو شانزەی مانگێک من مشکلەی کرێخانوم هەیە، مشکلەی کارەبا و ئاوم هەیە، مشکلەی کارێکی هونەریم هەیە کە ئەیکەم. ئەی پێشتر ئەم مشکلانە چۆن چارەسەر کرد؟ لە ڕاستیە کە سەرەتایی تەنە هونەرۆ زۆر گەرم و گوڕەیە کچیایەوە هەستەکەی سەرەتا بێ خۆت دروستکەی دوای پارە دەسەکە، بەڵام دوایش هەر پارەت دەست ناکەوێ، چونکە ڕێگەیەک نییە ئێمە پارەی چاپایاکەین. ئیلا بێ بڕۆین لە کۆمپانیا و لەم کۆمپانیا سپۆنسەر وەرگرین، سپۆنسەری ژیانی بۆ ئافرەت بەڕاستی زۆر زەحمەتە. هەر عیبیشە پێویست ناکە، بۆ بچین داوا لە خەڵککەین؟ بۆچی من گۆرانی بەبەلاش بڵێم؟ بۆچی نێم بە پارە بێڵم؟ لە تەمەنی هونەری لەنجەعلی یەکەم جارە شەو ئاهەنگ ئەنجام دێ؟ بەڵێ، لە ڕاستیە بەڵێ، ئەم ماوەیە یەک دوو دانە کاری تریوام کردووە. هەڵبەتە لایڤ موزیک لە عقەیەکی تایبەتیەوێ، چون لە کۆنسێرت کۆمپلیتلی شتەکان جیاوازە، هەم جۆری گۆرانیەکان کەم، عەدەدی گۆرانیەکان کەمترە. بۆن منەم داواکاری زیاترە. من ئەمشەو نزیکی 30 دانە گۆرانی بوتوە، لە کۆنسێرتێکی زەخماتۆ 9 گۆرانی دە گۆرانی ئەڵێ هەردیار شەقڕگیشم هەندێک بەڵێ بە یەک ئامێرەوە. تەجروبەیەکی خۆشە، خۆشە بەرگۆگرەکانمان ەکەوین، خۆشە من هەستەکەم ئەمە یەک دوو جارە لایڤ موزیک ەکەم شتێ پارەکەم دەسەکە هەست بە سەربەرزیەکەم.